Navenda Diana Jvora Gandin yer resmek li darxisi ji bo xelatkirna wan kesên rola wana heye di barê bi hevra jiyanê de. Nûçekhanê me Tayfur Mihemed bavakî zindî gelmedê. Tayfur ew kesên ku hatine dest nîşankirin ku rola wana di bi hevra jiyanê de heye, kîne û li ser çi bingehê hatine diyarkirin? Dışa Slav Levi, Naun di Diyana bu ragayandın ki, Naun di ki ragayandın u Roşanbiri Taybet ve Aşuriye kanı la Diyana. Ziyatır kar la ser pek ve jiyan da ka ve herzara u kasatiyek reziliye de gret. O kasane ka kar yan kirdua la buari ya hizmet yan kirdua la buari pek ve jiyan. Reurusma ki esta amada kirawa bu ovi ka kasatiyek eşi yan diyari kirdua ka barayız ve isi Saidu ve isi yandami parlamani kursana ka peştir. بۆ چەند ساڵێک لێرە بەڕێوەبەری ئەو قاف بووە من ڕاستەوخۆ دەچمە لای ئەو کەسایەتی کە ڕێزی لێ دەگیری مامۆستا سڵاو لێبێ جەنابتان ئێستا ناوی پەرلەمانی کوردستانم بەڵام لە ساڵانی ڕابردوو بەڕێوەبەری ئەو قافی سۆران بوون ئێستا ناوەندی دیانە کە ناوەندێکی تایبەت بە باڵێن ئاشوریەکانە و لە بواری پێکۆژیان کار دەکات ڕێز لە تۆ دەگرێت پێت وایە ڕێزگرتن ئەو ڕێزگرتنە چی دەگەیەنێت چی پەیامەکە بۆ تۆ وە لە بواری کارکردنی خۆت لە ئەو قاف چیت کرد بۆ ئەوەی وا ڕێز لێ بناوی خوای گەور و میهرەبان ئەمڕۆ لەگەڵ ئەوەی بۆ من ڕۆژێکی مێژوویە توانی وانە لە ئاست ئەو بڕۆ متمانەی خوشکبرا کریستیانەکانی شارۆچکەی دیانان و دەڤەری سۆران دابین کە هەوڵماندا لە ماوەی ڕابردوودا لە ماوەی کارکردنمان لەم دەڤەرەیە ئەوەی لە توانامان دەهەبێت بۆ زیاتر قوڵترکردنەوەی کەلتوری پێکەوە ژیان کەمتر خەمینەکەی وە سیمایەکی جوان جوانی پێکەوە ژیان لەم سنوریە پیشان بدەین ئەمڕۆژ بە و خەڵات و بەو ڕێزنێنانە زیاتر ئەرکەکەمان قورستر ئەبێت و هەموو لایەکیش دڵنیا ئەکەینەوە لە داهاتوشدا بە هەمان شێوە پاڵپشت و پشتیوانی ئەو پرۆسەیە ئەبین هەوڵ ئەدەین کەلتوری پێکەوە ژیان لەم سنوریان لە سەتاسەری کوردستاندا زیاتر پەرەی پێبدەین و داواکاری و پاڵپشتی هەموو داواکاری پشتیوانەکانی ئەوانین چونکە گرینگە هەمومان هەست بەوە بکەین کە ئێمە لە کوردستاندا هاوبەش و هاوچارە نووسین و ئاین ئاینی ئیسلام داوامان لێ ئەکات کە دەبێت بڕوامە بە مەسلەی پێکەوە ژیان بێت و یەکێک لە سەروەریەکانی مێژووی بزوتنەوەی ڕزگاری خوازی کورد پێکەوە ژیانی ئاینیە کە هەموو ئاینەکان پێکەوە لە جێچەتری سەرکردایەتی شۆڕش ئەیلوول کۆبوونەوە توانیان لەوێ بەرگری و داکۆکی لە مافەڕەواکانی خۆیان بکەن بەڕێز وەیسی سەعید وەیسی بەڕێوەبەری پێشووی ئەو قافی سۆران ئەندامی ئێستای پەرلەمانی کوردستان زۆر سوپاس ئەو دیارە دەشات ئەو تابلۆیە وەکو ڕێزنێنان پێشکەشی بەڕێز وەیسی سەعید وەیسی ئەندامی پەرلەمانی کوردستان دەکرێت کە وێنەیەکی کۆنا من لە سەرۆکی ناوەندەکە پرسیار دەکەم بەڕێز مامۆستا ئیڤان جان ئەگەر بێتە لام مامۆستا سڵاو لێبێ جەنابتان بەرپرسی ئەو ناوەندەن پێمان بڵێ بۆچی مامۆستا وەیسیتان دیاری کردووە و ئەوەی پێشکەشی دەکەن ئەو تابلۆیە چییە بەڵێ زۆر سوپاس بۆ ئێوە کە ئێمە ئامادەن بۆ ئەوەی ئەو مەراسیمە بگوازنەوە بەڕاستی ئەو مەراسیمە بەلای ئێمە مەراسیمێکی زۆر گرنگە کارێکی مێژووی ئەکەن کاتێک ئەو کەسانە دیاری ئەکەن کە شوێن پەنجەیان هەیە لە کاری خۆبەخشی بە تایبەتی لە ڕووی توند و تۆڵکردنی مەسەلەی پێکەوە ژیان لە دیانە و لە دەڤەرەکە بەگشتی هەلبەتە مامۆستا ڕۆڵێکی بەڕاستی ڕۆڵێکی بەڵێ مێژووی هەیە یەکێکە لەو کەسانەی کە هەر لە زووە هەستی کرد کە دەبێت ئێمە کار بکەین لەسەر نوێکردنەوەی ئەو پەیوەندیانە و ساقکردنەوەی بەشێک لە مێژووی دیانە کە بریتیە لە مێژووی پێکەوە ژیان و تەبایی بۆیە ئێمە بەڕاستی بەڕێز نەمان دەستنیشان کرد چونکە ئەو بابرێن پێشەنگ بۆ لەم کارەی ئەو ئەمەمانە نییە کە تەنها بەس بەڕێزیان ئەویشیان کردی کەسایتی تریشمان هەیە بەڕاستی کە دەبێت ڕێزیان لێ بگێرین کە ئەوانش ڕۆڵیان هەبووە بەڵام ئێمە مامۆستا وەکو پێشەنگی ئەم کار ئازانین بە حکمی ئەوە یەکەم جار پێشوەخت وەکو بەڕێوەبەری ئەو قافی سۆران بەڕاستی ڕۆڵێکی میانڕەوی جوانی گێڕاوە توانی هەموو پێکهاتەکانە لە سۆراندا کۆ بکاتەوە ئێستاش دوای بوون بە پەرلەمانی کوردستان لەسەر هەمان ڕێزکایە بەردەوامبن بەردەوامە و بەردەوامش ئەبێ ئێمە هیوای سەرکەوتن بۆ ئەو ئەخوازینە بۆ پەیام جوانەکەشی باش ئەو تابلۆی پێشکەشی دەکەن چییە کە وێنەیەکە ئەگەر سەحمە نەبێ ئەو وێنەیە وێنەیەکی کۆنا بەڵێ وێنەی کوێ و تەعبیر لە چی دەکا ئەم وێنەیە هەڵبەت وێنەی دیانەی کۆنا ئەم وێنەیە لە سەروی مەرکەزی دیانە گیراو بۆ دیانەی قەدەبینە و کاتە دیانە با بڵێن شوێنێکی بچووک بووە ئەمەش تەعبیر ئەکاتم بەڕاستی لە مێژووی دیانە یەکەم جار دواترش ئەم وێنەیە ئێمە وەکو ئامانەت ئەدەینە مامۆستا تاکو هەمیشە دیانەی لە یاد بێ تاکو هەمیشە ئەو ڕۆژگارانە لە یاد بێ هەوڵ بدات بۆ ئایندەشا ئەم وێنە جوانتر و جوانتر بێت و ڕەنگینتر بێتن بەڕێز مامۆستا ئیڤان زانێ سەرۆکی ناوەندی دیانە بۆ ڕاگەیاندن کە تایبەتە بە ئاشوریەکان زۆر سوپاس دەکەین زۆر سوپاس دشات بێگومان کریستیانەکان لێرە
لەگەڵ مسلمانەکان لە سەرزەم بۆنەکان لە خۆشی و ناخۆشی پێکەوە بەشداری دەکەن و چالاکوانانی ئاشوریەکان لێرە ڕۆڵێکی کاریگەریان هەیە شان بەشان لەگەڵ چالاکوانە مسلمانەکان لە بۆنە و یادەکاندا ئەگەر کەسێکی بێگانە بە میوان بێتە سۆران و دیانە زۆر بە ئاستەم یا بە زەحمەت ئەگەر پرسیار نەکات نازانێ کامە کریستیانە یاخود کامەیان مسلمانە بە جۆرێکە تێکەڵاوی پێکەوە ژیان لێرە دروست بووە کە مێژوویی قۆڵ و ڕێژێکی زۆر قۆڵی هەیە و مێژوویی کۆنی هەیە بەڵێ پەیفۆر محەممەد نوشەکانی مەسۆڵاتمانە